بەشێک لە هاوڵاتیانی مووسڵ بەتایبەت لەو گەڕەکانی کە دەمێک دەبێت لە دەستی داعش دەرهێنراون سەرقاڵی چاکردنەوەی ئەو شوێنانی خان و شوێنە بازرگانەکانیانن کە شەڕ بۆی وێران کردوون. زەید نمونەی گەنجێکی مووسڵاویە، خانۆکەی بەهۆی داعشەوە کراوەتە ئامانجی مووشەکێکی فڕۆکەکان. ئەو دەڵێت ئیدی پاش شەڕ دەبێت ژیان دەست پێ بکەینەوە. مووسڵ ئێستا ئەم شارەیە کە خەریکە لە شەڕ لێ دەبێتەوە. بەڵام وێرانکاریەکان ڕەنگە لە هەندێک شوێن کەم بن، بەڵام لە زۆر شوێنی سەد لە سەد دەبن. زەید گەنجێکی دانیشتوی مووسڵە، ئەو لە سیەکانی تەمەنیدایە. ئەو خانۆکەیان لە گەڕەکی مووسڵی نوێیە. ئەو لەگەڵ دوو لە برا و سێ لە خزمانی وەستایەکی چاکردنی خان و ئاسنگەرێک، سەرقاڵی لابردنی خاشاک و پاشماوە ڕووخاوەکانی بەشێک لە خانۆکەی زەید بوون کە بەهۆی بۆمبێکی فڕۆکەی هاوپەیمانی نێودەوڵەتی دژ بە داعش پێش دوو مانگ لەمبەوبەر کرایە ئاماج. ئەو گەنجا کە ڕیچێکی تەنکی داناوە با خەمباریەوە لە ناو ژوورەکانی خانۆکەی بەدوای ئەو شتانەدا دەگەڕا کە یادگاری ڕۆژانی پێشتر بوون بۆ ئەوەی بیانپارێزێت. بەڵام ئەوەی بۆی دەرکەوە جگە لە چەند پارچە کەلوپەلێکی کەم زۆرینەی یادگارەکانی ڕۆیشتوون. جۆ دەوا ئەشتەلاوانە یانی گەب لە بیۆمێن گەلۆنە لە بیوتە رەختن قەسڵ. دوو مانگ لەمەو بەردوای چەکدارانی داعش لەناو گەڕەکەی ئێمەدا مووسڵی نوێ، هەڵیان کوتایە سەر چەند خانوویەک و چوونەتە سەر بانەکانیان تا لەوێ قەناز بەدەستەکانیان جێگیر بکەن و ڕێگری لە پێشڕەوی هێزەکانی عێراق بکەن. ئیدی من و خانەوادەکەم کە سێ براین لەم خانۆدا نیشتەجێ بووین بە ناچاری بەرەو گەڕەکی دواوی خانۆکەمان و بە دیاریکراوی بۆ ماڵی خزمێکی خۆمان خانۆکەمان بەجێهێشت. لادەی حوزەیرانی ساڵی 2014دا چەکدارانی داعش شاری مووسڵیان کۆنترۆڵ کرد. دوای مانەوەیان بۆ نزیکەی 30 ساڵ ئێستا ئۆپراسیۆنەکانی ڕزگارکردنی شارەکە کە زیاتر لە 8 مانگ دەبێت دەستی پێکردووە لە کۆتاییەکانی نزیک دەبێتەوە و داعش تەنها لە چەند سەد مەترێکی کەم دەسەڵاتی هەیە و خەلافەتەکەشی بەرەو کۆتایی دەڕوا. هاوشێوەی زەید لە مووسڵ زۆرن کە بەهۆی کردە سەربازەکانەوە خان و شوێنە بازرگانەکانیان زیانیان پێگەشتووە. بەشێکیان بەتایبەت لەو گەڕەکانی کە زیانی کەمترینیان بە بەراورد لەگەڵ ئەوانی تر پێگەشتووە سەرقاڵی نۆژەنکردنەوە و چاکردنەوەی ئەو شوێنانەی خانۆکانیانن کە زیانیان پێگەشتووە. مووسڵاویەکان دەڵێن سەرباری زۆری نەهامەتیەکان و قورسی ژیانیان، بەڵام هەر دەبێت دەست پێ بکەنەوە. هەر بۆیە لێرە و لەوێ کەم کەم دەبینرێ کە بەشێک لە هاوڵاتیانی شارەکە خەریکی چاکردنەوەی وێرانکاریەکانن، بەشێکیان لەسەر جادەکان خەریکی پاکردنەوەی شەقامەکانن، بەشێکیان بۆ ڕیێشکاوەکان چاک دەکەنەوە، بەشێکیان کارەبا. ئیدی بەو شێوەیە دەیانەوێت لەگەڵ ریتمەکانی ژیان جارێکی تر دەنگهەڵ ببڕنەوە.